یاخوا بەخێر بێ عەین سین میم شین. عەین سین میم شین چیە؟ ئەی تۆ لە عەسکەری لەسەر شانە نەنوسرابوو عەین میم شین؟ ئەها مارت خرانە بی ئەوە هەوا لە بیرتە ئەی هەر ساغ و سەلامەت بی ئەرێ وەڵا ڕێز عورەفا حەمە ڕەشید. سەعی، ڕەفیقی عەسکەری زۆر خۆشەویستە، باوەڕ هەبێ یەکێکی لەو ڕەفیقانەم کە دایمە لە خەیاڵمای. خوەیە وا بەس وەڵاهی نیە دەزانێ چیە حەمە ڕەشید ئەتوو دونیەکە لەو تازەیە حەیاو ناموسێ منت برد ئەوە چیە وا کاکە تازە پێنج دەقە دە دەقە چارێگە کورە کاکە قەیناکە 20 دەقە کورە تو بە سەعاتان ڕادەکێشی خۆ هەر ناستی. ئێ باشە بۆ حەیای تۆم بردووە حەمە سەعی بۆ خاتری خوا کابرا مردووە وەزعی باشە ئەم هەموو گۆشتە ئەم هەموو سلە گۆشتە لەسەر ئەو برنجە کەوتووە گوناح نییە بێڵم هەوا بەفیڕۆ بڕوا وەڵا درێخیم نەکرد لەم سەر ئاوا نییە دەستم پیا کرد هەتا ئەو سەر هەرچی گۆشت پێ خواردم. ئەی ماری توم بە قوڕێ نەگری بیارێ وەڵا کورە تو خۆ وەچی دەستت لە گۆشتی گیر دەبی هەلی کسێ بە گۆشتی دەکەی کورە خراپە خراپ وەڵا لە بۆت خراپە ڕۆژەک دەبی جەڵتەک لە بنجێ دەدا. کوڕە بابە دەبڕۆ باسی چیەکەی تۆ کوڕە گۆشت بۆ خراپە ئەی هاوار دوای ئەوە من لە لادێ بەخێو کراوم دۆ کەشک، ڕۆنی کردی، هەنگوین، ئا ئەمانەم خواردووە، جەڵدە چۆنیە بەلای منا، مردوو یا قڵێ مریە. کورە کاکی خۆم دەبی مساعدەی خۆت بکەی ئەو وەختەک وەختەک بوو ئەلعان وەختەشکەیە کورە ئەتوو هەر تێ دەپەستی تێ دەپەستی کورە خۆ ئەگەر کاژ ئی خۆت نیە خۆ کادین ئی خۆتە. سەعی کاکەو لە دەمتا بە شەکر بێ. بیرتە ڕۆژەکە مارەکە پێوەی یام ئەها مارەکە ڕشایەوە تۆ حەمە ڕەشی بە چی ئەزانی. ئەی کورە ئەتوو کورە ئەتوو واز لەوەی بینە کورە خراپە وەڵا خراپە. خراپ نیە خراپ نیە سەعی خۆزگەم بە خۆزگایەتی خوا خوا یەک ئاواتی منە بێنێتە دی تر هیچم ناویست. ئەو چیە؟ ئا ئەم کابرای دراوسێمانە زانیە حاوی سەر کۆڵانەکە؟ ئێ. ئەوە خوای و پێغەمبەر بیکا بمرێ ئیتر من بخۆم ئیسراحەت دەکەم. لۆ ئەوەندە خراپە؟ نا. باشە باشە لۆ دزی لێ کردی؟ نا. دزی چی؟ ئیدی باشە کارەبای لێ بردی؟ نا. ئاوی لێ بردی؟ کابرا وەزعی باشە تەئکیدم ئەو کابرایە بمرێ هەر سێ ڕۆژی تەعزەکە گۆشتە گۆشت خۆ حەمە ڕەشی حەمە ڕەشی بۆ خۆ گۆشت بخۆ. قۆڕە دبا سەری بەخوا ئەرێ گۆشتە وەڵا گۆشت. یەعنی هەر لەبەر گۆشتەکەی دەتەوێ ئەو کابرایە بمری؟ ئای کابرا وەزعی باشە بۆ نەیخۆم کوڕە گۆشت بخۆ گۆشت بخۆ مردوو مریە. ئەوە ئەوە ڕەمەزانیش وا هات. ئەها چاوە لەکە گۆشت ناخۆی بۆیە ئەقڵت تێک چووە ڕەمەزان چوار دانە مانگە تەواو بوو ئەدی تەبیعیشی بەسەری باوکم. کورە خۆ من لەگە مانگی ڕەمەزانێم نیە لەگە ڕەمەزانێ کورتمەوە وا هات. پیف ڕەماڵێ ڕەما. بەخێر بێ ناخۆ. کوڕەکەم دەستت دانەوێنە خەڵک توشی فەقەراتی ملە بێ کە سەیرتەکا دە دەستت دانەوێنە. کورە وەخۆ هەر بنی سێنی دیارە خۆ هیچی تێدا نیە نا. دە دانیشە کوڕەکەم دانیشە. فەرموو نانا تیایەتی ئاوم هێناوە. حەمە سەعی، ئا ئەم هەتیوە نیە حەیای بردم لەم ڕۆژانەیە. ئەوە لۆ ها برندە برند. کاکە گیان ئا ئەمە نیە لەگەڵ خۆما بردم بۆ حەفلە وتم با بیبەم کوڕێکی برادەرم کوڕەکەی ژنی هێنابوو لەگەڵ چوینە ژوور عافیەتە بێ خوا عەفت کە. لەگەڵ چوینە ژوورەوانێ دەستی بەرز کردەوانێ ئاوە یاخوا پیرۆز بێ هەتا لای زاوا ڕۆی ئەقڵی پێ ناشکا دەستی دانەوێنێ بەسەری ئەو سەعیە هەتا لای بوک و زاوا جبسن بۆردی لەگەڵ خۆیا بردووە. ئێستا قسەیەکی خۆش بۆ کرد حەفارەیە. حەیاوە بردم لە پاڵیا باوکە وە چی ئەو قسانە ئەمە کێ بوو باوکە نەوت نایناسی؟ ناوەڵا یەخوا داوەشی. ئێ بۆ تۆ زانی یەخوا داڕزی. کێیە باوکە؟ ئەها بۆم باسەکردی ئەم وەختی خۆی عەسکەر بووم برادەرێکم هەبوو ناوی سەعی بوو. سەعی بوو؟ ئەها ئەموت ئەمە بلە شەڕا نیە بە نیتاق شەڕێ کرد کە فیشەکی لێ بڕا. ئێ تۆ قارەمانی ناوە. حەمە سەعی. حەمە سەعی خۆمان. ئەمە حەمە سەعی. ئای خۆشحاڵم بە قوربان. ئەوە باشە باشە. کورە ئەوە ئەوە باشە باشە ئەو بۆ خۆیە من ڕادەکشی بە خۆشی دەگرێتەوە لۆ. کورە سەعی گیان ئەمە تیوە تەواو نیە لە ئەقڵا تەواو نیە لە بیشما تەواو نیە لە هەیکەلا تەواو نیە باوەڕ هەبێ بڕۆ سەری پێڵاوەکانی کە ئا ئەمە نابێ ئا ئەمە نەنیە یەعنی ئەتوانی ئیسپانی تێکەی بخەیتە ناو سنوقی سایەرەوە قاچی ئا ئەمە نابێ ئەم مردوو مراوە بە ناخێری گیانی ئەمە وتم با بڕۆم بیکەم بە شاگرد لای ئەو خەیاتی ڕەفیقم. باسی مەکە باوکە عەیبە بخوا. کورە وس وس چاو زەق بۆ خۆی دەرزیەکی گرتبوو بە دەمی وانێ قاقا پێکەنی بوو جامیش کە پێکەنی سبحان اللە دەمی یەک شێڵی تیمساحە ئا ئاوا عەیبە باوکە. دەرزی بۆ خۆی چووە خوارەوە. ئێ ئەمیش ڕیخۆڵەی خۆ ڕیخۆڵەی تەبیعی نیە گەلی تیایە عەکسی تیایە ئا ئەوە ئەو دەرزیە ئاوا چێتە خوارەوانێ بۆ خوارەوانێ بۆ خۆی لێیە فەقیرە ئا ئەوە توشی ئەو دەردە بووم دکتۆر ها وتی کاکە مەبێ زەخت کە تا ئەو دەرزیە فڕێ ئەجا زەختی چی بکا ئەمە بۆ خۆی وەڵا کاکە دۆ هاتن. دکتۆر هاتن هەر لۆکەیان ئەکرد بە ئاو کردیان بە قوڕگیا لۆکەیان هێنا و تەڕیان کرد و کردیان بە قوڕگیا بۆیە بووە بە دۆشەکی ئەها توبیەکان دوو نەفەری. ئەوە قسە ئەوە پێی خۆش بووی سەوە واز کرد هیچ ئیسفادەی کرد لێی ئەی چۆن نەوەڵا ئەی بەس چۆن بێجگە لە شکانەوەی من ئیسفادەی نەکردایە. ئەوە باشە مارت خرانە بی ئەرێ وەڵا ئەولاد ئەرێ وەڵا ئەتوو دەرزی قوت بدەی نەزانی تێ ئەتوو وەرە بە من بری شتەک هەیە شتەک دەمەوێ پێت برێم ئادەی. ئەمن برایەکم هەیە نیە زۆر بێ خینەوەی دختۆر دەرێ خینیە ئەوە نیە پێ دەچی نیە پێ دەچی خینێکی زۆر نازداری ئەبی دەرێم بتڵە خینەکمان بداتی لە بۆ برایەکەم. ئەها ئەها سۆ سەیری کە هەستەکەم بەرەو تەمەنەکی خەریکە ئەقڵ لە دەستی سەحی. بەخوا قومێ خوێن نایەمە باوکم. خوێنی ئەمە؟ ئا. کورە بابە ئەمە من برادەرێکم پێویستی بە خوێن بوو چووم بیەمێ کاکە لاریان کردمەوە بەم دیوە هیچ بەخوا قسیان وە سەر شان هیچ ژێر پیاڵەی خوێنم تیا نەبوو وتم کاکە ئا لەمەی وەرگرن لەو ڕۆژەوە ئەم خوێنەیان کردۆتەوە کوڕە کابرا حەپۆلە جێش وێش بەسەر ئەو جادانەیا ڕوا. بەڵێ بەڵێ بۆیە هەرچی پیاوەتی بوو دوای باوکم هاتوە خوێنەکە من دام خەڵک دەستخۆشەکەی لە ئەوە کرد. یەعنی خینیوەتان تێکرد جێش بوە؟ ئای پاقلە بکەرەوە برایەتەوە زۆر لە خوێنیەوە باشترە. وەڵا ئەوجا من برایەکەم هەر لە خۆی جێژە خینیەوەشی تێ بگرێ. ئەمە هەر بەکەڵک نایە ئەمە خوای بەم بازاڕ حەیام چووە خەڵک نازانێ کامان باوکی کامانی.